ئەم هاوڵاتیە بۆ ڕایکردنی مامەڵەکەی هاتووە تا فەرمانگەی دادنووسی بەکرەجۆ بۆ لای سکاڵانووسەکان بۆ ئەوەی ئەوەی مەبەستێتی بۆی بنووسن. ئەو دەڵێت بە شێوازی ئەلیکترۆنی و بە کاتێکی کەم سکاڵاکەی بۆ نووسرا. ئەمە لە کاتێکدا لە چەند ساڵی ڕابردوودا جگەلەوەی بە شێوازی دەستی کارەکانی هاوڵاتیان جێبەجێ دەکرا هاوکات کاتێکی زۆریشی پێدەچوو تا تەواو دەبوون. من هاتمە کاتب عەدل کە ناوەکەم هات سرەکەم هات یەکسەر بە دە دەقە ئیشەکەم بۆ کرا، یعنی تاخیر نەبوو، بەس کاتی خۆی وانەبوو، کاتی خۆی دانشتی و بەند دەست نووسین و ئەمانە بوو. ئێستا زۆر زۆر جیاوازترە و باشترە. ئەگە سیستەمەکە باشتر بێ و شتی باشتر بکەن باشترە بێ بۆ خەڵکیش. بەڕێوەبەری گشتی پرۆژەی بە ئەلیکترۆنی کردنی فەرمانگە دادنووسەکان دەڵێت پرۆژەکە لە خۆناغی دووەمدایە و گرنگە وەزارەتی داد و حکومەتی هەرێمی کوردستان ڕەزامەندی لەسەر ئەو خۆناغە بدات، چونکە هەموو کارەکانی تەواو بووە. ئێمە وەکو سیستەم ئامادەین لەوەی هەر مامەڵەیەک لە هەر فەرمانگەیەک ئەنجام بدرێت بتوانین ڕادستاندن و سەحە سودووری بۆ بکرێت بۆ فەرمانگەیەکی تر یاخود تەصدیقی بۆ بکرێت، یعنی مامەڵەی پەسەندکردن لە فەرمانگەیەکی تر. بەڵام ئەو قۆناغە ئیتر ئەمە پێویستمان بە موافقاتی حکوومەت هەیە بۆی وەزارەتی داد ڕەزامەندی لەسەر بدا. بەڵام وەکو سیستەم وەکو کۆمپانیا ئێمە ئامادەین بگەی شاشەکانەوە هاوڵاتی چاوەڕێیەکە بە پێشمارەکان بۆ بە پێی توانای خۆمان هیچ هاوڵاتیەک کەمتر لە پێنج دەقە ناوەستێ بۆ هیچ معامەلێک. سیستمێکە بە بڵێم وەکو نیزامە کۆنەکە خەڵک لەبەر سەرمای زستان و گەرمای هاوینا چاوەڕێناکە لێرە مامەڵەکان کەمێکیان پێ ئەچێ. باوەڵێم بە شێوازێکی تر بە خێراتنیان لێ ئەکرێ کە لەوانەیە جاران بە نیو سەعات و سەعات بۆ سانە. پرۆژەی بە ئەلیکترۆنی کردنی فەرمانگەکانی حکومەتی هەرێمی کوردستان یەکێکە لە پرۆژە گرنگەکانی حکومەت کە لە ئێستادا لە بەشێک لە فەرمانگە و بەڕێوەبەرایەتیەکان جێبەجێ کراوە. هاوکات سەرجەم فەرمانگە سکاڵانووسەکانیش کراون بە ئەلیکترۆنی و بڕیارە لایەنندێکی نزیکیشدا دوای پەسەندکردنی پرۆژە یاسای واژووکردنی ئەلیکترۆنی لە پەرلەمانی کوردستان هۆبەکانی ژمێریاری و فەرمانگەکانی تریش بکرێتە ئەلیکترۆنی و هاوڵاتیان بتوانن بە شێوازی ئۆنلاین خۆیان مامەڵەکانیان جێبەجێ بکەن. هێمن کەمال، کورسات نیوز، سلێمانی.